ژمارەیەک لە دەرچوانی زانکۆ و پەیمانگاکانی کەرکووک نووسینگەی کەرکووکی پەرلەمانی کوردستان کە باران دەکەن و پاسەوانەکانی نووسینگەکەش بۆ بڵاوە پێکردنی خۆپیشاندەران تاقا بەسەر ئەو دەرچوانانەدا دەکەن. دوای ئەوەی ئەمڕۆ ژمارەیەک دەرچوانی پەیمانگاکانی کەرکووک دژی ناتنەوەی ناوەکانیان وەکو مامۆسای گرێبەست چوونە بەردەم نووسینگەی پەرلەمانی کوردستان بە مەبەستی گەیاندنی داواکاریەکانیان. بەڵام پێش خوێندنەوەی بەیاننامەی دەرچووەکان نووسینگەی پەرلەمان لەلایەن چەند قوتابیەکەوە درایە بەریهێلکە و پاسەوانەکانی نووسینگەکاش بۆ بڵاوە پێکردنی خۆپیشاندەران تەقەیان کرد و پشەوی لێکەوتەوە و ئەو قوتابیانەش دەڵێن وەڵامی هێلکە بە تەقە دراوەتەوە و سکاڵە لەسەر ئەو تەقەکەرانە تۆمار دەکەن. نووسینگەی پەرلەمانی کوردستان لە یەکەم تاقیکردنەوەیە دەرنەشوو لەبەرەوە ئەو بینایی کە 28 گەڵای پێدێ ماگانە وەکو ئەوی کە لێوایە داخرێ زۆر باشترە. ڕاستەکردن بە مەبەستی زیادکردنی پشتی دامەزراندن بۆ شاری کەرکووک، بەڵام لە کاتی خۆپیشاندانەکە پاسەوانەکانی نووسینگەی پەرلەمانی کوردستانەوە بە کشەک جوابراینەوە. داوە جوابی مادەنەوە هێلکەمان تێگوتر کراش و گفتە قبلێ ماکن کاکە. کاکە هەدەجا ئێمە پانز ڕۆژ پێویستە بەیانناوەمان داوە تام نووسینگەی کە بگەنێتە پەرلەمان ئەوە حسابی تورێ بۆ خەلکی ئەم شارە ناکەن وەڵای بەس بۆ پارە و نەوتەکە یازن کەن ئێمە سکاڵای سای لەسەر و کەسە ناکەین کە تەقەیان کردووە لە خۆپیشاندەران و تەقەکانش بۆ قتل بۆ تا دایەتی لەسەر جاداکە لەسەر جاداقیرەکە دایەتی ئێمە هیچ خۆش نابێن. باشە حەلمان هەیە بۆ ئەم نووسینگەی کە دانراوە بۆ ئەم بینایی کە دانراوە حەلمان ئەزانی چیە؟ حەلمان ئەوەیە ئەم بینایە داخە کلیلەکەی بدەنەوە دەست خاوەنی ئەو ماڵی کە 28 گەڵایێنێ بە ئەو 28 گەڵایە بیبا بیا بە دوو فەقیر زۆرەوە باشترە بینایەک لەبەر سبلیت پاڵی لێباتەوە کاکە. بەڵام کێ ئەو حاڵی کەسابەتەکانە ئەو حاڵی کارەکەیانە وەرە با ئەو دەرچوانە وەڵام بەچی بدرێ هێلکە بە فیشەک. لە ساڵی ڕابردوو لە کۆی 4000 میلاک وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان 150 میلاکی بۆ دووز و کەرکووک دیاری کرد هەر بۆیە ژمارەیەکی زۆر لەو دەرچوانی زانکۆ و پەیمانگاکانی کەرکووک ناوەکانیان نەهاتەوە و ناڕازایی لێکەوتەوە. لای خۆیەوە لە فاتح فەرەج بەرپرسی نووسینگەی کەرکووکی پەرلەمانی کوردستان ڕایگەیاند کێشەی ئەو قوتابیانە لای ئەوان نییە بەڵکو لە حکوومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندیدارەکانە و ئەو پاسەوانانەش تەقەیان کردووە هەڵابوون و ترسی دروستبوونی پشێویان هەبووە. ئەرکی پاراستنی پارەگاکەیە نابێت تەقە بکە کە تەقەی کردو غەڵەتە بەڵام ترساوە لەوە ترساوە ڕەنگە ئاژاوەیە دروست بێت نابواایە تەقەی بکە غەڵەتە ئەو تونوتیژەی ئەوانیش غەڵەتە چونکە جوابەکە لێرە نییە من بە کوردی و بە کوردی پێیانم وت وتم جوابەکە لای ئێمە نییە ئێمە ناتوانین ئەسڵان من ناتوانم یەک کەسین کاک خۆم بەدەست من نییە تۆ خۆت دەزانی باش باش ئەمە پەیوەندی خەڵکی کەرکووک گۆتاوێتی ئەم تەلەبانەش دەبێتەوە تێ بگەن شەڕی ئەوان ئەگەر لەگەڵ هەرێمی کوردستانایە لەگەڵ هەرێمی کوردستان لەگەڵ وەزارەت تەمانیەکانایە ئەگەر لەگەڵ حکومەتی کەرکووکایە لەگەڵ بتوێن نەجمەدینایە لەگەڵ حیزبەکانایە لەگەڵ ئەم نووسینگەی پەرلەمانیان نییە. نووسینگەی پەرلەمانی کوردستان لە ساڵی ڕابردوو بە مەبەستی دروستکردنی پردی پەیوەندی لە نێوان هاوڵاتیانی کەرکووک و پەرلەمانی کوردستان کرایەوە. ئەمڕۆش بەرپرسی ئەو نووسینگەیە بە دەرچوانی زانکۆ و پەیمانگاکانی ڕاگەیاند داواکاری ئەوان گەیەندراوەتە سەرووی خۆیان و لە دەسەڵاتی ئەوان نییە داواکاریەکانیان جێبەجێ بکەن. بەڵام بە پێی زانیاریەکانی کەناڵی ئاسمانی پەیام هێلکە بارانکردنی نووسینگەی پەرلەمانی کوردستان لە کەرکووک پێشتر بەرنامەی بۆ داڕێژراوە. چیانوری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک.